نامێ شەریفەش لاو نامێش بەرۆ ڕەوزەی پێرۆزش کەرۆ بە مەزار سڵامش کەرا ئەخیار و ئەبرار دما 14 قەرنە جە شار و دێهات واچا بەر جەماڵی محەممەد سەڵەوات. هەی ئیفلیجی دین کۆڵ و کرۆڵ بای، دەی هەر ئاوارەی دەربەنی چۆڵ بای، دەکم وەبزیۆ سەر و زوانیت، کرمی سەرکەرا دەم و عسیانیت، دەی زلی حۆلی بێ دڵ و بڕشت، خاومی دەیر و کلیسا و کەنشت، شاگردی پاپ و ئەقیوم و سەلیب، ماچینەوە چوو دەخیل یا حەبیب. سیروان وەرگیری بە پووش و پەڵاش، کەمانجەر تاشی بە چێرەی کڵاش، بە دەسە سەڕی شاش و چڵکنین، ڕۆژیاری گیری نووری سەرزەمین، هەزار مەکتەبی باتڵێ مەردێ، مەوج و ڕەفەعنا و حەزرەتی بەر. چانەی زیاتر خویا چێش کەرو روحی ئینسانیت جە قابڵۆخ بەر هەر ڕەحمەتەکەو للعالمینی بە زاهر مەسخ و لاشەیت مەوینی. لقد من اللە علی المومنین اذ بعث فیهم رسول امین جا کە منەت و خوای نەزانی بەهانەگیر نی چون بێ بەهانی بەها و قیمەت و منەت و خوای تەفسیرش مەگەر بەیان و مەلای بەها و قیمەت و منەت و خودای تەفسیرش مەگەر بەیان و مەلای هەر مەلا زانۆ فەلسەفەی بیعسەت هەر مەلا زانۆ حیکمەت و ڕەحمەت هەر مەلا زانۆ بە ئەمن و ئەمان دەنگ و حەزرەتی یان و هەورامان هەر مەلا زانۆ تەزویر و تەنویر مەلان وارس و مەئمور و ئەمیر، مەلان مودەڕیسی کیمیای سەعادەت، زانای تەوحید و ئەدەب و عادەت، مەلا بە عورف و عاداتی ئەسحاب، بە بێ دولار و ئەلقاب و ئەحزاب، هەرچێ حەزرەتی فەرماوان ماچۆ، ڕیشە و بێ کۆڵی بێ بەری پاچۆ. مەلا کە زانۆ چ حیزب و میزبا بیدعەتا و چەمبەس درۆنە و کیزبا ئاخر پۆکی ئاخر هەر پۆکی مەلان متەهەم مەنفوری ئەحزاب عەرەب و عەجەم دنێ شانەی شا سەرشرە ماڕا هەر ساڵە جۆرێ نامێ شافاڕا ماچا دماکەوتەی خەڵکی هەژاری خەتا و مەلاینە مەلای بێ عاری چون زانا تەنها مەلای هەقەتین زانۆ چێش ماچا و چێش کەرا بەدین هەر مەلا زانۆ تۆ ڕوو دامشە هەر مەلان مەحەک ئەقڵ و فامشە کە مەڵا نەمەن بلقاسم ڕۆشە چەتە و تاڵان و دڵ و بێهۆشە. هەر جەبا بوڵێ هەتا تەڵقینی ئانێ کە ئەهل و دینی شکێنێ هەر مەڵا بیەن چەنی میللەتی بێ فەرقەن جەلاش بەگ و ڕەعیەتی مەلای ژناسان بە من ئیستعمار مەلان شانازی دانای کوردەوار ئاڵایێ ئیسە کەوینی شەکیۆ سوورەکەش ون و مەلاینە تکیۆ دوورگیانیش ئیسە مەلا لوان دوور ئەمریکاشە ئار دەشتی شانز. فەرهەنگی جەعلیش ئاریانە دێهات دەک مرۆ ئەحزاد حورمەت و حەیات. تەنیا دین مابێ جەڕاو نایانی ئایشا کردن گوشت و قوربانی. دین و فەرهەنگ و عێرفان بێ نازە گەرەکما گرەو هەرسی نمازە. ڕەحمەت و خودای بێ بێ ئەنازەی پێ ڕوح و مەلای جە کۆنە و تازەی مەلا جە حوجرە و مەولەوی و نامی نەک بیلا تەشبیه میرزای هەورامی. والسلام علیکم ورحمة الله. یاڕەبی خوا لەبەر خاتر رسول اللە صلی اللە علیە وسلم مامۆستا میرزایی گیان ان شاءاللە لە دین و دنیا سەربەرزەکا و زوانت پاراو بێت و لە سەحرای مەحشەریشا بە زبانی پاراوی هەورامی شیعر بخوێنیتەو ان شاءاللە نازانم یەکێک لەوانەوە ئەشێ بە بمانوێ سفەت و وەفاس مامۆستا حەسەنێکمان بوو لە قەڵاشێخانا فەوتی کرد مریدی حەزرەتی شێخ بوو زۆر ئینسانێکی چاک بوو لە دووڕوە خوەندووی مامۆستا سێبەها تەڵقینێکی عەجایبێکی خوەند جا منیش دوو سێ نوکتەم بۆ هات حەیفە لە جەلەسەمانا ئێمە یادێک لە خانەوادەی حەزرەتی سەراجەدینەوە نەکەین هەزمان پانزە ساڵ لە دووڕوە خوەندی ئا ئیسە ناوی دووڕووی لێ بووە مونکیری هەچی شتە ئەوێت حەتا ئا ئەو سفەتیژە نیە کە بێژێ باوە من پانزە ساڵ لە خزمەت مامۆستا سەیەحمە و مامۆستا مەڵا محەمەو گیان لەسەر ئەو سفرەی دووڕوە نانم خواردووە لەسەر ئەو سفرە پاک و خاوێنە زۆر کەس پەروەردە کران لەو شوێنە بڕێکیان تۆران ڕوویان هەڵچەرخان بۆ نەفس و شەیتان ژینیان کرد تەرخان بەڵام ئەو ماوە لەسەر ئەو بیرە بانگی دا لە گوێی ئەو پیرە ژیرە بیر و عەقیدەی هەرگیز نەگۆڕی بۆیە بەهادین هاتە سەر گۆڕی کەبێ کەسێ کە بەها بەهای بۆ دانێ کێ ئەبێ قەدر و ژیری ژینی نەزانێ ئەمری وەکونو مع الصادقین باش بەجێ هانی لە نێو دین و ژین عوسمان گیان عوسمان ئەی شای دینداری ئیفتیخارەکەی نێو کوردەواری نەک کورد گشت عاڵەم فەخرەکەن بە تۆ چرای خانەقای بیارە و دۆڕۆ خەڵکی کوردستان تا لە گەڵتا بن توشی تەفرەقە و سەرشۆڕی نابن. فاسئلو اهل الذکری مەر بێنم سیفاتی بەرزی تۆی تیا بوێنم ان شاءاللە ئێمە وەفاداریمان بێت خۆشەویستان یەکێ لە سەربەرزی میللەتی کورد وەفاداریە ان شاءاللە بۆ ئەوانەی کەوا قەدر و حورمەتمان پێدەن ئیسەیش حەزەکەین داواکەین یەکێک لە مامۆستایانی دەرەوکێ بەڕێز و خۆشەویست مامۆستا مەڵالی گیان بێ یەکێک لەو نەغمەی دەروونی و لەو سۆزی دەرەونی و مەلەکوتی حەزرەتی شا عوسمانی سراجەدینی سانیمانە بۆ بفەرمێت تکایە با تەشریف بێنێ و فەرموێ. یا رسول اللە زەلیلم سا بە قوربان هیمەتێ شرێمە زار و دڵ بریندارم بە قوربان هیمەتێ یا رسول اللە زەلیلم سا بە قوربان هیمەتێ شەرمەزار و دڵ بریندارم بە قوربان هیمەتێ تینووی دڵ ئاورینی قەترەیەکی ڕەحمی تۆم ڕێزە خوار و کەلبی درگاتم بە قوربان هیمەتێ یا رسول اللە زەلیلم سا بە قوربان هیمەتێ شەرمەزار و دڵ بریندارم بە قوربان هیمەتێ نیمە تۆشە و زادی ڕێی بێ تاعەت و بێ تۆشە خۆم ناسزایە تۆشە بۆ درێگای کەریمان هیمەتێ یا رسول اللە زەلیلم سا بە شەرمەزار و موی سپی و ڕووی ڕەش و زار دم ئەواهێنا حوزور قەوچی قوربانە ئەوە قوربانە قوربان هیمەتێ یا ڕەسوول الله زەلیلم سابە قوربان هیمەتێ شەرمەزار و همتي تاج الشاهي قوريتا آية نون والقلم مادحيتو يا سراسر سر قرآن همتي يا رسول الله ورفعنا لك ذكراك بولندي قدري تو ذكري توير دي دلي زهرم بقربان همتي يا رسول الله زليل ساب قربان همتي شەرمەزار و أي شهي لولاك لولاك قاب قوسين مقام تو سبحان الذي أسرى بقربان همتي يا رسول الله زليل ساب قربان همتي شرمت الشاسواري عرسي ميداني حق روجي جزاء توم بغى فل عثمان ساب قربان همتي يا رسول الله سليل ساب قربان همتي شرمزار الشاسواري عرسي ميداني حق روجي جزاء توم بغى فضل إمام ساب قربان همتي يا رسول الله زليل ساب قربان همتي شرمزار دل برندارم بقربان همتي. على رحمة للعالمين سيدنا ونبينا محمد الصلوات. زۆر سپاس بۆ برای خۆشەویست مامۆستا عەلی گیان. مامۆستا ئەمین فەرمی بە خاترەوە جێگەی نوێژ ناوێتەوە هەموومان یەک دەفە نوێژ بۆین بانگێک ئەدەین قەینا بە ئیجازەی مامۆستا گەورەکان کەمێ بەرنامەمان هەوە بۆ ئیجازەنامەکە و قەرائەتی ئیجازەنامەکە و مێزەرە بەستنەوەکە دوای مەراسیمەکە نوێژە خوێنین 15 دقیقەی فۆقی تا 20 دقیقەی تەئخیرەوەی قەیناکە ئینشاڵڵا بە گەورەی خۆتان ماوەشن داین و تەکتەکی مەردمی دەرۆکی لە خزمەتی تەوای میوانەکان عەرزی سڵاو و خێرە مەخرەممان دەست بەخێر بن سەر چاو. فەرمیان داواکەین لە مامۆستا نەجیب مامۆستا و ئیمام جومعەی پێشووی دەرەوکییە بەر لە مامۆستا ئەمین تەشریفی هەیە تەشریف بێرێ بۆ خێرە مەقدەم و خێراتن لە خزمەتی مێوانەکانە تەشریف هەیە مامۆستا نەجیب مامۆستا و ئیمام جومعەی پێشووی دەرەوکی. ئەگەر مامۆستا نەجیب تەشریفی نیە داوا دەکەین لە مامۆستا ئەمین برای بەڕێز و خۆشەویست تەشریف بێرێەوە بۆ خێرە مەقدەم لە جێگای مەرجمەی دەرەوکیە بە عنوان مامۆستا و ئیمام جومعەی دەرەوکیە ان شاءاللە لە خوام گەرەکە خوا هەتا هەتایە لە هەر کوێنێکا هەن ان شاءاللە سەربەرزی دین و دونیاتان بکا ان شاءاللە. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على ختم المرسلين محمد وآله وصحبه أجمعين السلام عليكم ورحمة الله جا تەک تەکی تا خێرامای عەرزکەر و ئێمانە عەزیزەکە ئانیکە جە هەورامانی تەختەوە ئەمێندێ جە سنەوە جە مەریوان و جە ئەسکۆڵ و سیانا و تا دەگا شێخان تا دەشت و شەمیانی خزمەت و گردی تا نەعز و سڵامیم هەن جە تەرەفی وێمە و ئەهالی محتەرەم و دەرەوکێوە سڵام تا عەرزکەر و خێر تەشریف باردی و دەستوەشی ماچوو بە تەمام و عەزیزا کە جەتول و ئیشە و ڕۆینە بە تەمام و زەحمەتی نەوتێنێ نەک هەر ئیشە و ڕوا بەڵکو طول و هەفتە دوێ هەفتان زەحمەت کێشا جەواڵە محتەرەمە جا برایانی پەزیرایی ئانێکە مەسول و چایپەزی و ئینتزاماتی و ئاشپەزی و و بەقیە و کارەکانی پەی بەڕاوەبەرەوی مەحفەلە مبارەکەی دەستخۆشیشە عەرزکەر و پەنەم وەش بێ یۆجە مامۆسایا و دەرۆکێ کە دیاریم کردە بێ مامۆستا نەجیب چێگە فەرمایشکەرۆ بەڵام پاسەم زان و مقدارە کەسالەت و ناڕەحەتیش بیان پۆکی تەشریفش ناردن هەریزی نەوەش بێ ئینشەڵا خوای گەورە شیفاش بێ و خوای گەورە تۆفیقش بێ تاو خزمەت و مسلمانانە بۆ خوای پەروەردگار طول و عمری بە عزەتیش پەناعتاکەر و بە خاتوانی وەختەکەیتان نەگیر و و مەجلسەکە مناسبەت و مەطلبە کۆتایش هەن جە خزمەتتانە چن کەلیمەیە نویسەن هەر بە وەنایەوە عەرزتاکەر و ئینامێ مەجلس و ئیجازەنامە و فەقیانە و هەم مەجلس و میلاد و پێغەمبەر و خواین صلی الله علیه وسلم ئێستا مامۆسایا بەیان شا فەرماوە حجرە و مەلا جە بە درێژایی و تاریخی خزمەت و میلەتی و نەتەوە و کوردایەتی نەبیێنێ منیش پی بۆ نەوە هەست و ئیحساسی کوردەواری و کوردایەتیم جما پەنەم وەش بی چن جملە و خزمەت و حزاری محتەرەمی عەرزکەر و سەرەی تا بێشن و بە زوانی سۆرانی ئی چن جملە تا عەرزکەر و إن شاء الله مورد و پەسەن و جەماعەتی با. ئەو ڕۆژەی کەشتیەکەی حەزرەتی نوح کەوتە سەر ئاو، حەزرەتی نوح فەرمووی رب أنزلني منزلا مباركا وأنت خير المنزلين. ئەو جێگە مبارەکە کەشتیەکە لە ئیسرەوە خاکی پیرۆزی کوردستان بوو، واتە کێوی جوودی. خاکی کوردستان بوو بە بێشکەی دووەمی بەشەریەت و لایەلایەی کرد بۆ ئومەت. ئەم خاکە بە درێژایی مێژوو دوور بووە لە بتپەرستی، دژایەتی نەبووە لەگەڵ یەکتاپەرستی. بۆیە تا ئەمڕۆ کورد ستەمی لە کەس نەکردووە و بێشەرەفی و داوێنپیسی بە خۆیەوە نەدیوە. و هەر بۆیە ئەو ڕۆژە گەورە پیاوی ئیسلام کە تەقولبابی لە دەرگای کوردەواریدا با پیرە گەورەمان حەزرەتی مامە جابانی کوردی فەرمووی کێی؟ وتی من عومەرم. بۆچی هاتووی؟ هاتووم تا دەسی ستەمکاری دەسی ستەمکاری زاڵمانی ساسانیتان لەسەر قەت کەم، چاوی دوژمنانتان کوێر کەم، هاتووم مزگانیتان پێ بدەم لقد رسخ المجد والشرف في بلاد كردستان حتى يوم القيامة. با بینەوە سەر داستانی کەشتیەکە. ئەم کەشتیە هەر ئەوە نەبوو لە جێگایەکە بسرەوێ و بێ جموجۆڵ، بەڵکو گوندا و گوند و شارە و شاری کوردستان، سەدان و هەزاران وڵاتی ئەم کوردەواریە گەڕا تا بە مروری زەمان ناویان گۆڕی حوجرەی فەقێ. بە درێژایی سەدان ساڵان بێ حەسانەوە ئەم کەشتییە لە پاڵ مزگەوتەکانی کوردەواریدا بوو بە بێشکە جواندی لاشەی هەزاران زانا و بلیمەت و ئەدیب و نووسەر وەکوو خانەدانی ئامیدی و شارەزووری و دەینەوەری و نەقشبەندییەکان، بەرزنجی و بەیتووشی و مەردۆخی و ئەردەڵانییەکان. کام حەرەکەتی ڕزگاریخواز و نیزامی و سیاسی بووە کە لە حوجرە سەری هەڵنەدابێ؟ لە سەلاحەدینی ئەیوبیوە تا شێخ عوبەیدیللای شەمزینی و شێخ مەحموودی نەمر و شێخ سەعیدی پیران و قیامی مەڵا خەلیل عەلەیهی لیباسی تەسکوتروسکی پەهلەوی و عەلەیهی لیباسی کوردی و تا قازی محەمەد و بارزانییەکان و شیخی حیسامەدین و تا شاعوسمانی بیارە لە کەلی سەڵواتاوا. هەر ئەمانە بوون تەرمی خۆیان لە شان نا و شاخ بە شاخ و دۆڵ بە دۆڵ گەڕان بۆ ئازادی نیشتمان. کام حەکیم و ڕیازیدان و نجومشناس بووە پڕگار و ئوستورلابی لە حوجرە هەڵنەچەرخابێ؟ کام عارف و کام شاعیر و ئەدیب بووە لە دەلاقەی حوجرەوە تیشکی خۆرەتاوی عەشقی بەرنەکەوتبێ؟ هەر بۆیە میللەتی کورد تا هەیە شانازی بە حوجرەوە دەکات، وەکو محەمەد ئەحمەدیان ئەڵێ فەقێ و مەلا لە حوجرەدا وەکو سەربازی گومناو بە درێژایی تەمەنیان حوجرا و حوجرە گەڕان، کەموکۆڕی، تاڵی و سوێری، غەریبی و دەربەدەریان کێشا. مۆمی جوانیان بە شەوقی خزمەت بە دین و کەلتوری میللەت سوتاند، ئەگەرچی بڕێکیان بە مەعنا زەقە سیاسیەکەی کوردایەتی کوردایەتیان نەگێڕا، بەڵام لە ئاستی کوردپەروەریدا هیچ کەمیان نەهێنا. چونکە کوردایەتیە سیاسیەکە جاروبار براکوژی و شکستی تیا بوو، بەڵام کوردپەروەریەکەی ئەوان هیچ ئاشبەتاڵێک پێی نەدەوێرا. مەلا عاشقی نیشتمان و زوانی نەتەوەکەیەتی. بە زوان هاوارەکا، دوا ڕۆژی نیشتمان چاوی لە ئێوەیە و مەیفرۆشن وەکو مەیفرۆشان. بە قەڵەمیش ئەنووسێ حب الوطن بەشێکە لە دینەکەت، مەیدۆڕێنن، مەیدروێنن. مەبە داسی دروێنەچی، دڕک و داڵت پێ درەوکەن. ئەڵبەتە ئەوەی کە جێگەی سەرنجە، حوجرە بە پشتیوانی خەڵک توانیویەتی ئەم خزمەتانە بکا. خەڵکی کوردەواری وەکو خزمەکانی حەزرەتی نوح نەبوون کە دەستیان نا بە کەشتیەکەوە و بە تەنیا ناردیان و خۆیان غەرق بوون، بەڵکو خەڵکی ئێمە زانیان ئەگەر دەست بگرن بە حوجرەوە ئەگەن بە لوتکەی خۆشبەختی. هەر بۆیە بە ئەوپەڕی هەژاری و دەست کورتی و فەقیری لەنگری ئەم کەشتییەیانە گرت و نەیانهێشت بڕواتە ژێر منەتی دەسەڵاتی وەخت و نەیانهێشت دوژمن فوو لە چرای حوجرە بکا، چونکە زانیان کوژانەوەی چرای حوجرە یانێ لەبەینچوونی کەسایەتی دینی و میللی. لە کۆتایی ئەم چەند شیعرە کە هی مامۆستایەکی ساروقامیشیە لە خزمەتتانا عەرزی ئەکەم کە موناسبەتی بەم مەتڵەبەوە هەیە. خەریکە تێپەڕ ئەبێ هەزار ساڵ شوێن نەما تێیدا هەڵنەدەم ڕەشماڵ گوندا و گوند شان بە شانی بای شەماڵ گەڕاوم کوردەواری ماڵ بە ماڵ منم حوجرە دڵی بێداری کوردستان. لەم دێ لاوێ لەو دێ لاوێ دەسچن دەکەم تاونەتاوێ چەشنی ڕاوچی لێرە داوێ لەوێ داوێ تا نەچیر بێ لەم ناوانە باقرناوێ منم حوجرە دڵی بێداری کوردستان دەمێ بشکەم کورپەی هەتیو ڕادەژێنم دەمێ چەکم تەک پێشەوا نیشتمانم دەهەژێنم. دەمێ شاعیر بۆ حەبیبە و سەلما مەخوێنم دەمێ شێخم لە شارەزوور دەمێ شێخم لە شارەزوور ڕێی تەریقەت دەنەخشێنم منم حوجرە دڵی بێداری کوردستان وەرن وەرن لەو دەلاقە تەنگەمەوە بڕوانن بۆ ڕابردووم ڕۆڵەکانی بیارە و دارالإحسان هان لە دووم لە شارەزوور لە دەینەوەر لە هەکاری باوانی زووم هەر پیاوێ دەنگی هەبوو ئەیگوت من زوو لە حوجرە بووم منم حوجرە دڵی بێداری کوردستان. هەزار ئافەرین بۆ ئێوە لایەنگرانی کەشتی نوح. بەڕێوەبەرانی ئەرکی فەقێ و مەلا دەستی هەموو لایە خۆش بێ هەموو لایە بەخێر تەشریف بێنن. با بە زوانی سۆرانیش بەخێرهاتن عەرزی مێوانانی سۆرانی زوان کەم. یاڕەبی خوای گەورە ئەجرتان بنووسێ بەخێر تەشریف بێنن. بەرحاڵ با من لەمە زیاتر وەختی مێوانەکان نەگرم، مامۆستایانی تر ماون، پێمان خۆشە لە خزمەتیانا بین. وەسەلام عەلەیکم وەرەحمەت اللە. بۆ برای خۆشەویست مامۆستا ئەمین گیان ان شاءاللە لەبەر ڕسولی اکرم صلی اللە علیە وسلم خوای تعالی لە دین و ژینا سەربەرزی کا ئیسەیش حەزەکەین یەکێتێ لەو زوڕیەی پاک و خوێنی ئەتهەری رسول اللە صلی اللە علیە وسلم کە لە ناو ڕەگیا جاریە بەڕێز و خۆشەویست مامۆستا سیعلی گیان هەر بۆ تەبەڕوک تەشریف بێرە لێرە و هەر جۆرێ خوای حەزەکا نەسیحەتمان بفەرمێ با تەشریف بێرێ بفەرمێ. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على خير خلقه محمد وآله أجمعين السلام عليكم ورحمة الله وبركاته هەمووتان بەخێر بێن خوا جزای هەموو لایەک باتەوە ان شاء الله ئیمڕۆ مزگەوتەی مزگەوتەکەی دەرەکێ بووە ماڵەکەی پیشالیارە هانیانە پیشالیاری ماڵێکی هەیە پیشالیار لە هەورامانە تا خەڵکی تیبچی هەر ڕێ ئەبێتەوە ان شاء الله ئەمیش خەڵکی فرەی واتیایەمە معجزە و بەرەکەت و ان شاء الله کەرامەتی عیلمە علم لە هەموو وەختەکە نور و بەرەکەتی بووە وەختی قسەکردن نەماوە من دوو حکایەتی چکۆلە و عەرزەکەم مەتڵەبێکی تر خوای تعالی لە قورئانا فەرمی ئەم هەموو غەوغا کە ئێ ئەم هەموو تەبلیغە بۆ ئەوەتانی ئینسان لەگەڵ خودادا تێکەڵ بێت و محەبەتی خوای بۆ پەیا ببێت چونکی شەریعەت و پێغەمبەران وەسیلەی ڕۆشتن بۆ لای خودا محەبەتی رسول اللە صلی اللە علیه وسلم و عولەما و ئەولیا و پەیڕەوی لە شەریعەت هەمووی هەدەفەکەی ئەسڵەکەی ئەوەتانی لەگەڵ خوایە تێکەڵ بی و یادی خویا بکەیت و زیکری خویا بکەیت زیکر موسڵمانەکان لە هەر وەختێکا بیکەی بە هەر لەفزێ بیکەی لا اله الا الله بی لا حول ولا قوة الا بالله بی سبحان الله بی مادامێ ئیدامەی لەسەر بدەی تەسفیەی قەلبت پەیا ئەبێ خوای تعالی معلوماتێکی نیشان ئەدا ئەتر عالم بی یا عەوام فەرقی نییە يسبح لله ما في السماوات وما في الأرض خوا ئەفەرمێ ئەوەی وا لە زەمین و ئاسمانە ئینسان و غەیرە ئینسان حەتا جەمادات و نەباتات گژوگیا تەسبیحی خودا ئەکا ئەکسەری موفەسرین لەسەر ئەمەنە ئەم ئایەتە حەمەڵەکرێتە سەر زاهێرەکەی باوەکەی ئەماگەمان لێ نەبێت من لە کەلجیا بووم جەماعەتێ فەقیم لەگەڵا بوو هاتین بۆ بڵبەر ڕیشسپی کتاب و ناوی سۆفی محەمەد باخەدم مامەی مەلا مادیح بوو باباش بابای مەلا مادیح ئینسانێک بوو قیافەیەکی چکۆلە ڕیشێکی سپی نورانی هەر حەز دەکرد لە خزمەتیا دانیشی لەگەڵ فەڵقێکانە دانیشتن و ماوەیە شۆخیان پێکرد و چووینە دەرەوە وتی مامۆسا من حەزەکەم تۆ نەڕۆیت سوالێکم هەیە لێت حتا مناڵەکانیشی کردە دەرەوە وتی مامۆسا ئەم گیا و درەختە تەسبیحی خوا ئەکەن یا نایکەن وتم بەڵێ بە حەسەبی زاهر خوا ئەفەرمێ يسبح لله ما في السماوات وما في الأرض ئەکسەری مفسرین لەسەر ئەوەنە کە داریش و بەردیش و گیایش تەسبیحی خوا ئەکا وەلی ئەمە نەگەیشتون بەو مەقامە کە حاڵی ببین فەرمووی مامۆستا ڕۆژێ ڕۆشتم بەناو ئەم باخانە بەهار بوو خەڵک چووبوون بۆ کەژ و دەرەوە بۆ کار ڕوانم دەنگی زیکر ئەکەوێتە گوێم چەند نەوعێ ڕوانیم بەم لای خۆما کەس نەبووم ڕوانیم بەم لای خۆما کەس بووم کەس لە ناو باخەکانە نەبوو وتی متەوەجه بووم تو زیکرەکە گوێز زیکرەکە هەڵوژە زیکرەکە هەر یەکێ زیکری عەلا حەدەی خۆی زیکرەکەیان ئەبیست. وتی متوجه بووم ئەم گیاوا لە ژێر پێما زیکرکە وتی ئەوە بەرەو دووە هاتمەوە عەقەب چونکی هەر وەختێ ئەڕۆشتم ئەتر لام کردایەتەوە هەر پێم ئەنا بە هەر درەختێکا لەو حاڵەتەدا خوای تەعالا بۆی کەشف کردبووم هەموو زیکریەک فەرمووی تا هاتمە ماڵ بەعزێکی تری تەوزیحاتی بۆیان ئەو بازەیە عیرفانی بوو من ئیستعدادم نەبوو حاڵیم نەبوو لێی عەوامیش بوو فەقیریش بوو ئەما چونکی دڵی زاکر بوو لە لایا دائەنیشت ئەوت لا اله لا اله یعنی یەک سانیە زیکری قەت نەبوو قەلبی زاکر بوو بۆ ئەونەی وتبوو قەلبی زاکر بوو بۆ هەدەف لەم هەموو غەوغاوەتانی ئینسان زیکری خوا بکا مەشغوڵی زیکری خوا بێ ئەما متەئەسفانە ئیسا زیکر مەمنوعە ئێمە لەو مزگەوتی خۆمانا وەکو قەدیمی زیکر ئەکەین و دوای ئەوە بەیانی و ئێوارە دە مەرحەوەڵی لا اله الا الله ئەخوێنین ئێوارەیەک نوێژی مەغریبمان ئەکرد و زیکرەکەمان خوێند و ڕوانیم کابرایە فرە بە کوڵ ئەگری هەر گریا هەر گریا لەوە لا وتم ئەرێ خاڵۆ بۆچی ئەگری وتی مامۆستا من خەڵکی عێراقم لە ناو عێراق ئەم زیکریانە لا بردووە بۆ ئەوە ئەگریم لە مزگەوتەکانی ئێمانە نوێژەکەکەن و دەرئەچن نوێژەکەکەن و ئەتێ خەڵک هەڵەژێت و ئەڕوات ئەم زیکرە کە قەدیم ئەخوێنراوە ئێوە ئەیخوێنن نایخوێنن ئەوە لە تەئەسوف و داخی ئەوەیە ئەگریم بۆ ئەوە ئەگریم کە ئێمە ئەم نیعمەتمانە لەدەست داوە و ئەم بەرەکەتمانە لەدەست داوە لە مزگەوتەکانی ئەکسەری عێراقە نەماوە. نەخۆشین و ڕیشەی هەموو بەدبەختیەکی چ ئەوەتانی منحرف بێ چ ئەوەتانی تووشی گوناه بێ ئەوەتانی ئینسان خوا لەخوا ناترسێ. خودا فرە ئەفەرمێ وخافونی ان کنتم تعلمون تؤمنون ئەفەرمێ ئەگەر ڕاستەکەن ئیمانتان بە من هەیە بۆچی لە من ناترسن؟ خودا ئاگای بە مل ئینسانە خوا سیفەتی عیلمی هەیە ئێمە معتەقیدین بەوە خوا سیفەتی عیلمی هەیە ئەوەی زەڕات لە عالەما بەڕ و بەحر و ئاسمان و زەوی حەرەکەت بکا و بکرێ خوا عیلمی لێیەتی ئاگای لێیەتی لە خوا دەرناچێ. ئەگەر ئینسان کارێک بکا لە خوا بترسێ لەبەر خوا بیکا بۆ دنیایش و بۆ قیامەتیشی هەر نەفعی هەیە هەتا حکایەتێک هەیە حەدیسێکە حکایەتێکە بیگڕێنمەوە لی تولانیە ئەوە ناگەڕێنمەوە کە سێ نەفەر ئەچنە غارێک و لەولا هەر یەکیان عەمەڵێکن لەبەر خودا وەختی خۆی کارێکی بەسەر یەت لەبەر خوا ئەیکا پێغەمبەر ئەفەرمێ حەدیسە ئەچنە غارەکە و دەر بەردێک تلێرە بێت و غارەکەیان پێ ئەگرێ لەبەر خۆیان ئەژێ هیچمان نییە هەچ کەس لەبەر خودا کارێکی کردووە ئەوە بکا بە وەسیلە لە حزوری خۆیا بەڵکو نەجاتمان ببێ هەر یەکێ کارێکی کردووە لەبەر خوا نەجاتیان ئەبێ خۆف لە خودا ئەم مەخلوقە زیکر ناخوێنێ بێ ئەدەبی ئەکا بێ حەیایی ئەکا لەبەر لەگەڵ عولەمایا لەگەڵ پێشوا هەمووی ئەوەتانێ لە خوا ناترس با ئێمە سەعی بکەین لە خوا بترسین ئێمەش هەر واینە برا عولەما بێ غەیرە عولەما بێ مادامێ لە خوا نەترسێ ئا ئیسا موشکیلاتی جامیعەی ئێمە فەرز هەمووی ئەوەتانە ئینسان لە خوا ناترسێ سێ تەڵاقە کەوتۆ بە هەر چوار مەزهەبەکە کابرا ئەیەتەوە بە کابرا زینایە لە خوا ناترسێ نە مفتی لە خوا ئەترسێ نە ئەم مسڵمانە لە خوا ئەترسێ مسڵمان یەتە لای ئێمە ئێژین کاکە ئەم سێ تەڵاقتە کەوتووە بە هەر چوار مەزەبە بە قورئان بە حەدیس فڕی پێوە نەماوە بڕۆ جیا بوەرەوە چا ما ئەیبات ئەمە نەترسانە لە خوا مسڵمانان لە خوا ناترسن ئەو ترسە واقعە لە گوناه بمانگەڕێتەوە لە غەیبەت بمانگەڕێنێتەوە نییە. مسوڵمانان بەحسی خانەوادەی نەقشبەندیان کرد و مامۆسایان وە بەحسی وەفا ئەما متئەسفانە وەفا نیە ئەزانن بێ وەفاییە ئەزانن دووڕوو کە خانەقای شاهی نەقشبەند و سەراجەدینە خەڵوەتە ئاوایانی تیانیە نەک ئەوە بێ وەفایی نیە مەسئولین مەسئولینی حکومەت لە ئێمە سوالەکەن بۆچی دووڕوو خەڵوەتە هەمووتان مریدی مەنسوبی دوڕن کامتان ساڵە جارەک سەر ئەدا ئێمە نازانین جوابین و ئێژن خەتای بێ وەفاییە ئەوانە ئیدعای پەیڕەوی لە سەراجەدینی سانی ئەکەن لەو دوو ڕوا بوو ئەو هەموو خەدەماتە ئێرا ئەدا واقعا نسبە بەو بەو خانەوادەی و نسبە بە متعلقاتی ئەو هەموومان بێ وەفاین تر بەحس چی ئەکەین؟ شێخی سەراجەدینی سانی بە ئیزافەی خەدەماتی عیرفانی و عیلمی، خەدەماتی پزیشکی، ئەو خزمەتە ئەو کردێتی لە لەحازی دکتۆریوە لە تولی تاریخا هیچ کەس نەیکردو. لە لەحازی کەشاوەرزی و لە لەحازی ڕەهنمایی و توەسورە کە ئوستانی کوردستانی یەکەمینە شێخ هاوردویەسی لە ئیدارەی کەشاوەرزی سنەیان ناویان ناوە شێخی سەراجەدین بەدایکی توەسورە. ئیسا هەرچی مسلمان زیندەگی ئەکا لەسەر توەسورە هەمووی خەیرەکەی گرتووە بە حەزرەتی شێخی سەراجەدین. نەک ئەوە ئەوانە مخلیسی شێخی سەراجەدینین ئەبغزرێن احترام و ڕیزیان بۆ نادرێ. شخصیەتێکی وەکو مامۆستا مەلا مەحموودی نەگەڵ بە ئیستلاح یا مدەرریسی دووڕوو 16 ساڵ ئەم پیاوە لە خزمەتی شێخا بووە، مدەرریسی شێخ بووە، کاتبی شێخ بووە، سەرخەتم بووە، جاری وا بووە کە مامۆستا سەید ئەحمەد حزووری نەبووە دەرجاتی عالی بێ. ئەم پیاوە ئیسا بەو جۆرە کە حەق و لاقیەتی ئێمە ئەدای وەفا ناکەین نسبەتی مەلا محەممەدی دووڕوو یا مناڵانی مامۆستا سەید ئەحمەد. مامۆستا سەید ئەحمەد 40 ساڵ ئیمامی خانەقای دووڕوو بیارە بووە، ئیسا مناڵەکانی ئەو ماون لە دووڕووە. مەلا محەممەدی دووڕوو وەکو سەگەکەی تەشبیهی نەبێ ئەو هەنەکەی لەیلێ کە مەجنون چوو سەگەکەی لەیلی دۆزیە و گۆشتی بۆ هاورد و بەخیوی کرد و بە عینوانی وەفا 40 ساڵە نگەهبانی خانەقای دووڕوویە. مەلا محەممەد وەکو سەگەکەی لەیلی چل، یعنی حەزرەتی شێخی سەراجەدین ئەوەنەی مەجنونی لێ نایەت ئەو وەفای بێ بۆ مەلا محەممەد. کابرا بە عینوانی ئیرادەی مریدی خانەوادەی شێخ ئەچێتە خانەقای دووڕوو مەرحەباییەکە مەلا سێ ئەحمەد و مەلا محەممەد مەلا سێ حامەی کوڕی مامۆستا تەدریسەکەن لا ناکاتەوە بەلایانەوە، لا سەڵامە ناکە ئەمان جوابی سەڵامەکە بدەنەوە. شێخ بە مەلا محەممەدی فەرمووە مەلا محەممەد لە دنیا و قیامەتتا مەمنونتم. کامان شەوێک ئەچێتە لای مەلا محەممەد بێژی مشکلە چییە؟ وەڵاهی ئەو مشکلە ئیمڕۆ مەلا محەممەد هەیەتی هیچ کامان نییەمانە. 40 ساڵە ئەو پیاوە نگەهبانە، تامیری کردووەسەوە، فەرشی بۆ یێنێ، گازی بۆ هاوردووە، نەزارەتی ئەکا، فەقی بێخواکە، سەدەقەی جاری تەواوی خانەوادەی بە خشمەندی مەمنونی مەلا محەممەد. کاممان چوون مشکلی مەلا محەممەد بپرسین و تا ئەندازەی ئەحواڵی بپرسین. عەرزمەکەن مەسئولین سوالەکەن لە ئێمە بۆچی دووڕوو خانەقای دووڕە ئاوەدانی تیانیە، بۆچی خەڵک ئامەد و ڕەفتی ناکە؟ کاممان ئەچین بۆ دووڕوو، کاممان سەری لێ ئەدەن، کاممان ئەحواڵی ئەپرسین؟ بەو هەموو خەدەماتە ئەو پیاوە کردی. ئەلە حاڵ وەفاچ یەکێکە لە سیفات، یەکێکە لەو سیفەتە گەورانە کە پیا گەوران بوویانە. داوا ئەکەم خوای تەعالا تەوفیقمان بە ئەهلی وەفا بین. مادامە ئیرادەتی ئەو شوێنمانە هەیە ئەبێ وەفایشمان بەو شوێنە ببێ و بەو کەسانە لەو شوێنە خزمەتیان کردووە وەفامان بەوان ببێ. لە حەڵ وەختەکە ئەوەنە نییە فرە لەسەری بڕۆی. والسلام عليكم ورحمة الله وبركاته. خەوت و بەزبانی چەورە بەڵگەی قورئانین بەدەستە گیانە لە سوورەتی کەفتاوێ بڕوانە. زۆر عەیبە کاکە سەگێکی ناپاک کەوێتە شوێنی چەند پیاوی چاک، بڕواتە بەهەشت من و تۆی ئینسان لەنێو جەهەنم بووین هەراسان. مەبەستم سەگی ئەسحابی غارە لە قورئان باسی زۆر ڕوون و دیارە، کەوتە شوێن چەند کەس پاک و حەساوی بۆیە لە قورئان براوە ناوی. دەیسا ئەگیانە تا دەرفەتمان هەست دەرگای پێغەمبەر بەر نەدەین لە دەست. های نەخمەت مامۆستا ناتیقە شعرێکی کورتی هەست لە خزمەتیان لەوەی دوایی نەخمەت بەڕێز و خۆشەویست مامۆستا حەمزەی دەرەکی یەکی لە مجازەکان تەشریف تێری و تەشەکرێکا لە مامۆستاکان و لەوەی دوایی نەخزمەت ئەو خۆشەویستەیلەوە مامۆستاکان تێرن بۆ مێزەرە بەستنەوە. وای نەخمەت مامۆستا عەبدولخالقگیانە بۆ قەرائەتی ئیجازەنامەکە ئینشاڵڵا بە ماوەیەکی کورت هەمووی تەواوی دوهانی نەخزمەتانە. مشەوەش بوو عەقڵ و ڕۆحم لە جەزبە و کاری پەروانە، چە شەوقێکە و چە عەیشێکە لە نێو شەمعی حەریقانە. دەڵێن ڕەسمە لە بۆ وساڵ جسم و ڕوحت بکەی نسار، تا سبوت بێ لە بۆ یارت فراقیە و فەسڵی گیانێ. عەینی مرغی فەجر ماوم دەناڵێنێم لە سەحەردا، لاکن فانیم لە جەهلی حسنی خولق و ئایەی عاشقانێ. ناکرێ بۆم وەسفی حسنت چە تەلبی سەر بەیان کەم، منێکە جاهلی جەهل و خودی جاهل بێزوبانێ. هەست و عەشقی پاکی یەزدان لەسەر شەخسی فەخری عاڵەم، سەر پەروانەی شەمعدیدە لەسەر شەهی شاهانێ. حوجرە و عیلمی حوجرە. ئەگەر دونیا وەکوو سەحرا پڕ درک و داڵ لە ئەدیانێ، هێنای فەڵەک باخەوانێک کە شارەزای گوڵستانێ، ئاوی بەقای گوڵزاری دا بە ئەشراقی فەیزی ڕەحمان، دا تەعلیمی لالە و نەرگس فەدا و شەرمی عارفانێ، باخەوانێک کە خود ساقی بە عەتشانی ئەسراری حەق، محەولێک کە حەولی کرد زوڵم و فیعلی زاڵمانێ. فەیزی ڕەحمان شەهدی شیرین ئاوی بەقا و میسباحی شەو هەر قورئانن لە فەرموودە و گوفتاری پاکی یەزدانێ. شەربی تەهوور یا موتەهەر کە مایەی توهری ئەرواحە لە عوسارەی کەلامی حەق یەعنی شەرع و لە فورقانێ. لە نێو حوجرە تەدریس کرا شەریعەت و کەلامی حەق مەدیون حوجرەن هەموو خەڵکی بە بیللاهی بەو قورعانێ. لە اقرا لەسەر دەفتەر نمایان بوو عیزمەتی حوجرە کە زیباتر لە کاخان و وەسیع لە تەختی سولەیمانە. حوجرە بەحری زۆر وەسیع و حەدی عومقی لا حیسابە بۆیە وا هەزاران کەس بوون غەریقی جاویدانێ. حوجرە بەیتی بێ تەعمیر و واحید غورفەی جەنبی مزگەوتە بە زاهر بەیتی وێرانە و بە باتن قەسری شاهانە. لە اقرا ئایەی قورئان ئاشکرا بوو نمایان بوو کە حوجرە لە ئەسبابی عورفی خودا و جەلی سوبحانە بە حوجرە موقەدەس بوو فورس و یەمەن عێراق و شام ئەی عەجەب قەولی غەزالی کە سولسی دین لە کوردانە بارک اللە لە فیردەوسێک کە تەک خەلەف لە بۆ عیلمێ یەعنی بیارە و شاری پیران سەلاحی عیلم و ئیمانێ کوردستان شەوی یەی کوردستان شەوی دەیجوور یەلدایەک بوو ڕۆژی نەبوو هات شەمسی شەوی گێرا یەعنی بانە و مەریوانێ کوردستان شەوی دەیجوور یەلدایەک بوو ڕۆژی نەبوو هات شەمسی شەوی گێرا یەعنی بانە و هەورامانێ حوجرە بەحری زۆر وەسیع و حەدی عومقی لا حسابێ بۆیە وا هەزاران کەس بوون غەریقی جاویدانێ دەشوبهێ قوتی تولابان بە قوتی سەمکی دەریایی دەنووشن مەی مەیخانە و ڕەشی باتن لە عیرفانێ زو عیلمی ئەفڵەل العلم یەعنی فیقهە و لە ئەجزایی بوحبوحەیە خەڵاتی ئەو چاوی حوری غەزاڵانێ ئایەئی هەل یەستەوی فارقە بۆ جەهل و عیلم وەک تەفاوت مەه و خورشید وە یا سەحرا و گوڵستانێ ئەگەر دونیا ئەگەر زومرەی لە موریدی بە ئێرادەی زاتی مەننان داعی غوفرن ڕۆژ و قەمەر حوت و موری ئاشیانێ تۆ ئەشرەفی لەسەر عابد عەینی مەهتاب لەسەر کەوکەب فەزڵی عیلمت لەسەر ئەغیار میسلی نەبی سەر ئینسانێ تەمەننایە یا ئیلاهی هەتا مەحشەر دڵی سەودا حوبی حوجرە و خانەقاهی لە دڵدا بێ عاشقانێ وەسەلام علیکم ورحمە اللە. و درود و سلام سەر و شمەی ئازیز و وەشەوی جەماعەت و حازری ئی مەجلسە موبارەکەیە و و ئەهل و دەگا و دەرەکیە السلام علیکم و رحمە اللە. عورف و عادەت پاسە جارین ئەگەر چەند فەقیە وە ئیجازە گێرا یۆشا بە نمایندەگی ئەویشا شاوە مێچێگە قەدردانی و تەشەکورێ کەرو و حەمد و سپاس ستایشی خوای کەرو و تەشەکور کەرو چانیشا کە چی مدەت و فەقیەتینێ یارمەتیدەرێشا بیەنێ و کومەکیشا کردێنێ تا ئاێ تاوا ئەچا مەنهەجنێ هدایەت پیا کەرا. منیش تیبق ئا عادەتی بە نمایندەگی مامۆستا نەجمەدینی و مامۆستا محەمەدی و و مامۆستا ئەحمەی ئامانا وێگە جە تەرەفی ئایشاوە پیرۆزبایی عەرز کەرو ئی مەجلیس و حەزرەت رسول اللە صلی اللە علیه و آله و سلم جە گردی تا وە ئومید کەرو کە خوای تبارک تعالی کەرۆش بەمایە و خەیر و ڕەحمەتی مجوش ملو گردی مارە وە هەر پاسە جە تەرەفی ئایشاوە وە شاماوی خەرامای میمانە ئازیز وە شەویسەکا کەرمێ جە هەر یاگێوە کە تەشریفتا ئارەن یاخوا خێر بێدی سەر و چەماما و پاڵایەکاتان بنیەمێ سەر و چەماماوە و خاک و پاڵایەکاتا کەنوێ بە سرمە و چەمێ شپەنە ڕژمێ یاخوا خێر بێدی ئیشاڵڵا ئیمە تا سەربەرزێ کەیندێ و پێ ئی مەجلیس و حەزرەت رسول الله صلی الله علیه و آله وسلم إن شاء الله خوا کەرژ بە بەرەکەت مجوش گلا ئێمارن. خوای تبارك وتعالى جە قورآن فەرماوە لئن شكرتم لأزيدنكم وإن كفرتم إن عذابي لشديد. بەڕاستی ئەگەر جەمەقابڵ و نیعمەتەکە خوای و شکرتا کرد سوپاسگوزاری خوای تبارک وتعالی تا کرد لأزيدنكم ئانە بەڕاستی خوا فەرماوە من نیعمەتەکە تا پێی زیاد کردو. بەڵام ئەگەر کوفر تا کوفران و نیعمەتی تا کرد ناسپاسی نیعمەتی تا کرد ناشکری بێدی جەمەقابڵ و نیعمەتەکاوە إن عذابي لشديد ئانە بەڕاستی عذاب و خوای تبارک وتعالی شديدا و گندی وەر و عذاب و خوای تبارک وتعالی پەناگیرن بەخوای. و پێغەمبەر خوای صلی الله عليه وآله وسلم جا حدیث نەفەرماوە من لم يشكر الناس لم يشكر الله. هەر کەسە شکر و دەسوەشی خەڵکی نەکەرو ئانە بەڕاستی شکر و دەسوەشی خوایش مەکەرو سوپاسگوزاری خوایش مەکەرو. پس لازم گیڵیان سەر و ئێمە ئی جەماعەتە فەقیەی کە بەیمی ئێگە ئەوەڵ حەمد و سوپاس و ستایش و خوای تبارک وتعالی کەرمی ئەپا حەمدێ کە لایق و وێشنێ کە خوای تبارک وتعالی تەوفیق دەنمی ئەچی ڕایێنێ ئێمە مەشغوڵی بیمی و فەقیەتی وەنمی و خوای سوپاس ستایش و خوای تبارک وتعالی کەرمی کە دوێ نیعمەتی گەورەش بنعتاکەینمی أول نعمة إسلامي دوم نعمة حضرة رسول الله صلى الله عليه وآله وسلم ودعوة ورحمة وبركة مهرباني خوای تبارك وتعالى كرمي فسر روحيانة باك حضرة رسول الله صلى الله عليه وآله وسلم وأصحابك وبيغمري صلى الله عليه وآله وسلم وتابعيني ومشهدا وديني وأولياء وإماما كأمانتك خوای تبارك وتعالى فنأسفرني بپاک و ببێکە مزیال و بە پاک و پوختەیی یاونان شا دەس و ماوسایە و دەس و ئی میللەتیە غەدرشان نەکەن چا ئەمانەتی تەحویڵ و ئی ماوسایە شادان و ئی ماوسایە چە تەحویڵ و ئێمەی فەقیاشەمیا ئینشاء الله. ئێمە خزمەت و چەند ماوسایەنە دەرزماوەنان لازمە هەرچەند مەتامێ ئێمە جەزا شادەیمێوە. حضرت علی فرماو هر کس یک کلمه علم فرد کرو انا براسی کنیش ببنده و عبد ویش براسی ایمیج ایمان سایه چند ساله حوتش ساله خدمت شانه بینمی و